خوشویسته سلاوتانه به خوشحال القی کینو برنامه استودیو پروردی به وارز خوشویسته کین خوشویستانه کوم برکی برنامه استودیو پروردی تایبت مان کرتوا مو خندلګانی کا خندنکان ابو بسمانی انګلیسی وک اګداري سالانه لوزارت پروردو برابرای اکل قطابخانه کان دراسیان ابه به زمانی انګلیسی بخوشحالی او میوانداری بارز ماموست احمد عبد الله برابری قطابخانی امین زکی مان کرو ماموست کان بخیر به دنی شتاونیه بهای بونی امکشو هوای و گورینی کربا له مالوا دنی تاونیه و داوله بردنی شکین کامته ویل استودیو نشو صاحب ما سبب زنین برزوکو برابر قطابخانی امین زکی ام قطابخانی ک بولکان حوت و هشتون و دگریتو لقطابخانه کتا مبزنین امبریاری بونی زمان انگلیزی ناوندی خواندنکانا کوانکان ابن بزمان انگلیزی و تنوان بزمان انگلیزی امبریار سالی چن اقتابخانه ایوی گرتو تاو سرطا سفاستان خم دیرم اقتابخانه هیوه بوین پیشتر بخوی او گران کاریانی که سالی پر ناوی شانکه هیوه بو؟ بله ناوی اقتابخانه هیوه بو امسال دوهم سالی خواندن من بو که کلاوین به انگلیزی یکم سال سالی خواندنی 2015-2016 قناقی حوتم من بو با زمان انگلیزی چون که اما هم کتابخانه چی تازه بو من جماری خوانکار من کم بو هم جماری ما مستیانی زمان انگلیزی من هبو و ما مستی بتوانه من هبو با وانی زانست به انگلیزی بله تو امسال پولی حوت و هشت من انگلیزی بو سالی دهتوش ایشالا پولی نوش من به زمان انگلیزی و تا خود انتهای به زمان انگلیزی به که مالی زمان انگلیزی همو بابتا کن زمان انگلیزی نین دیاره بکومان اکتر اما لپال اوانان چین کلم قناقی حوت و هشت و نوکراو به زمان انگلیزی لخوی ببریاری پرورده لقناقی یک بو ششا زنست و بیکاری کره به انگلیسی وانه ای که زیاد کره به وانه گفتگو کنفرسیشن به زبان انگلیسی لای خود منو هند دیجار هند یک محاولات با بانمونه هولدانی ما مستاکن هولدانی ما مستاکن بانمونه ما مستاکن من سالی پر و ام سالیش بابتی کمپیوتر و بابتی هنر ورزش آنها خود من هند یک بابتی من کردو به زبان انگلیسی سور جوانه دستان خوش بر با اوی هولوین زیادر انگلیسی که بکر بید چون که براسی زبان انگلیسی همو زمان یک نگر زمان انگلیزی بکارهنانی با گرامر و باوانه فیلی خونکرنه سور سور کرن که بیا کمان هرکی لما نه اولین ازمون من هیلوی که هرکی من که مخوندنه تیه پاریوین اقوان آقا من بینیو که زمان انگلیزی ها بود تنها سر بلام سالکانی را بردو لپینجی سرطایی ها بود کات پینجی بناراتی استا زمان انگلیزی بود تنها گرامر بود امان خوند بلام اکو باسه کر شان بشانی وان انگلیزی که کانورزیشن هاتو بیا کمان اوی کتو ایلی زور راسته تا رو جانه قصی پی بکی وشی نیوتر بتهبتی امجیل نیو منال فیر ابی وزارتی پرورده هاو کاری کردن بو قطاب خانه کتن چیه امبریاره در اکا بی کمان ابی شان بشانی بریاره که هاو کاری کی باشیه بی او هاو کاری للانوی کردنوی خول بو ما مستاکن ازانی که برستان قطاب خانه کتن ما مستاکن در چوی زنکون هرک لزنکو کن و بشکن توانه اوان هیوانه که بزمان انگلیزی بلنو یان پیویز بخوله که وزارتی پرورده بی کتا پیش هموشته که من قناقی حوت بانو بستنه لسلمانیه های لشارکانی تری هرمانیه هولی چی تایبتی خو من زمان انگلیزی یا جا کردنوی ناونده که حوت بانوی زمان انگلیزی بس سلمانیه لشاری سلمانیه بگو من بشانازی و همو بریارکان همو کارجوانکان لمشاره و داره چیم جا لبرو وزارتی پرورده وک پیویست هاوکاری هنده لین من نیه بو نمونه دا بین کردنی کتیب سالانه ما لغی ام کسایتی و او کسایتی و او کمپانی و پیاکری کتیب کن با من و اندی چیشی خوین کارکن خوین کسو کارین دا بین یکن بلام لگل اوشا اتوانم بلام وکو کسایتی لپرورده الوانی وکو بروبری پرورده روشالات ملای خو من وکو پرورده روشالات هاو کارمن بو بیا وکو هندگل سرپرشتیار برزخان هاو کارمن بو بلا وکو وی بلی وزارتی پرورده به زودی اورشی لم قطابخانه یا تو و گوی که جیاکاری کرا و قطابخانه کی مجاوز ل قطابخانه کی انتر جیاوز ل قطابخانه کی انتر هاوکاری چی و قطابخانه نی کرد بین کرا و گل حالا نبم بشی کی تایبات یا خود بریاری تایبات کم تر هلو وزارتی پرورده و یعنی بلین
جوری که به بشه که به بنایی اوی کار با خود نگاه کم که به زمان انگلیزی که اکرین اکو باست کنم برگیاره تنها لبرو بریتی شهر سلیمانی و درچوا و شهر سلیمانی زیادر برگیاره حالاسه که تو تسر هیلکی و کتوانه ماماز نکن باب زنی قطاب خانه که ایوه برنس و کو برگو بر ارکی که قرص نیه اما لسر ماماز نکن برگو بر بدل نیه ورچی قرصه بلام خوی بو اوتری ماماز اپی روزه اگر ماموسا دهینه نینه به ماموسا پیش روی کمالگانه به ولخو بردونه به بدل نیای او پیروزیشی لده سیا وقت قناقی حوبونه و بطایبتی زورینی ماموسا کن که دیگه مرکن گرده سرشانی خواین انتوانی مرکن گرده سرشانی خواین و بشتن لطبخانه چی تیره زور ارتیادی به بزمانی کردی وانکانی خواین بلین و که تنه پیرسیان به او بو سیمینار بو خوین کارکانی نامه دبکن نکه پیرسیان به او بو روزانه لمالا آمده کاری تایبت کن با ویبن لپولا با داتاشو با هندی وسایلی وانوتنوا وانبلنوا یا خود پیوستیان با وابو لسرتا و هیچ پولک وانیتیان و دراوتا با تایبت لخوناقی حوتا اگر پیش وقت ماموسا هندی بابتی اوی که ما پیلین کلاس روم کنفزیشن یان کلاس روم لنجویت نوتری عبیت تو. اما شما ارق بول استشانی ما مسکن بول بروی ل منهجشتی وانیه. لبرو آویکا وایکر دو همو ارکا تیپارینه ارکا زیادی که که استشان من وکو اداره وکو استافی کاری ریب گشتی با بربرو یاری درخانی او با ل و طایی ما مسایانه و آویکا اوت صوزیه که اوتری ما مسادل صوزه. بدال نیای او ارتشی گرانه ارتشی آسانیه. بتابید لخوناغی حاولونه بگو من هیچ چیک بکشن نبید برزو که برو برگ پید باشا امبریاره پرپسین با ناوانده کنی تر جاوزه که دو خوناغی جاوزه یک لخوناغی یک باشش من بیم باشا و که خوام و زورینی او برو برو مامستانش که قسمان لیه کردوه زنه پیش مشتیمه و وک بیروکه یک بیروکی کاملا یک برای برو سپرستیار بود. لسرتا و کباست من کردیش که اتیکل برنامه من نبود. ل خوناغی حاوانوی بیکینوا. پی من باش بود که ل خوناغی پیش کتاب خانه و ایتر با پریسکول دست به بکنی یعنی با ریسپشن دست به بکن. گرینگا و ل خوناغی پیش کتاب خانه و دست به بکنو ل خوناغی یک و دست. بیان بابلی ل خوناغی سفر و دست به بکن. بلام او گرانکاریانی که حتی پیش او قیرانی در ایوبونی هنده خونکاری کارمولیاتو جوایی که لخوناغی حوانوی اب کرده و لیسه ارنگ او کتاب خاننی که هن کافی بنو بزبن با وک حوانو بلام لگلو هم همو کتاب خانکانی تره هرمی هم بیرونی تبنیب کرده هیچ چه بکشه نبه نمونی کتاب خانکی و لانی کتاب خانی کینو بکره بیتوا بله ل بشی پروردی روشالاتا کشی درست نکرد و باید تو کت وان علیت او بزمان انگلیسی گروپات درسته که اگر حالا پرسیارم که ما وان کان چین دلای او که کراو بزمان انگلیسی هر بیکاری انگلیسی و کو یک بار کنفرسیشن معنی زایدن زمان انگلیسی زمان انگلیسی نه بنویش ام خو من هنر کامپیوتر نه کتابخانه گرینگ کشی او به باید نوی وان کان بزمان انگلیسی درست بودی گروپات یعنی شماری که کم خوانکار لپولکه؟ اما با کتابخانه اما شیعه برای اما شماری خوانکار من کما بیناکت هم بینایی کنویم؟ بیناکم هم بینایی نویم نیم بیناکم هم به پیچانوی چکه لکندری بیناکانی شد اسلمانی وک اوی بلین گرفت من نیه گرفت من هی یکو من بلین کشن نبیم بلین شیعه او پروسه ایتی ها بجه بجه نکرد اکرر بلین اکره لخن گیجی باشتره بینایی چی باشتره باشتر جیب زیاد کرده بلام لایه مرجی جیب زیاد کرده توانم بلام صلاح شصت و هفتاد توانی تنها بریاره یعنی بلام توانی خود تانه که زمانی وقت بیکاری زانست آمانه بس زمان انگلیسی وانه کانی که بس زمان انگلیسی نوتریتا یعنی صلاحانه کاری باهکن خوی بریاره که زیادتر بیکاری زانست بو کنفرانسیشن زیاد کرده و زاید زمان انگلیسی خویه زمان انگلیسی خویه که ما ماست انگلیسی بلام او بابتانه تقریبا کوتوت صلاحی کوتوت لعی داره که خویان اتوانن که تو برابری کتاب خانه کن بله برابری کتاب خانه نه همو ماده که بلام اتوانی هندی بابتی بون منیسه ما ل کامپیوتر من کردو بلام
تاقی کردنەوە هەر لە مەناجەکەی خۆیان کراوە و بە کوردیش کراوە. بەڵام هەندێک بابەتی کردومان بە ئینگلیزی بۆی سوودی لێبینین، وەکو هەندێک بابەتمان هەیە مەناجەکەی کەمە. ینی بۆ نمونە مافی مرۆڤمان هەیە، مافی مرۆڤ مەناجەکەی گەرتووی بیڵێتوانێ ئەو بە شەوانانی کە بۆی دیاری کراوە لە ساڵەکە زۆر زیاترە لەو مەناجەی کە هەیەتی. هەوڵماناوە ئێمە بەکارمان هێنا بۆ نمونە ساڵە ساڵی ڕابردوو ئێمە توانیمان چەند سیمینارێک لە بابەتی مافی مرۆڤ بکەین بە زمانی ئینگلیزی لای خوێنکارەکان خۆیانەوە. بۆ ئەوە بەکارمان هێناوە و لە کۆمپیوتەرە بە هەمان شێوە، لە وەرزش بە هەمان شێوە، لە هونەر بە هەمان شێوە. هەوڵماناوە ئیستیقلالی ئەو بابەتانە بکەین کە ئەکرێت بەکاربێنن، بەڵام ناکرێتەوە. بۆ نمونە بڵێ کوردی والیەکەم یا عەرەبی والیەکەم، ئەوانە خۆیان زمانن. بێگومان توانای مامۆستاکان بە وتنەوەی وانەکە پێویست بە خولەکە یان مامۆستاکە توانایەکی کە بەڕێزیان وەکەزانی بیرکاری یان زیندەوەرزانی هەر بابەتی کە ئەمانە کە دەرچووی زانکۆکانی هەرێمی کوردستان بە زمانی ئینگلیزی خوێندوویانە ئەتوانن توانایەکیان، بەڵام توانای مامۆستا زیاتر پێویست دەکات. جارێ پێش هەموو شتێک لەسەر مەسەلەی مامۆستا و میلاک لە قۆناغی حەوت بۆ نۆیە، ئەوەی کە من بابن بێوەی و پەیوەندی بەمنەوە هەیە، قۆناغی حەوتبوونەوە بە گەورەترین کێشەی میلاکی هەیە. زیاتر ئیشمان بە محاضەرە دەڕوا لە خوێندنگە کوردیەکان پێش خوێندنگە ئینگلیزیەکان. ئیشمان بە محاضەرە ڕوا کێشەیەکی زۆری میلاک هەیە. ئێمە وەکو قوتابخانە ئینگلیزیەکان سوودمان لەوە بینیەوە مامۆستا تازانەی کەیەن دەرچوو ئەم ساڵانەی دوایی زانکۆکانن زۆربەیان زمانی ئینگلیزیان باشە، ئاستیان لە زمانی ئینگلیزیە باشە، سوودمان لەوە بینیوە. دەبەرەوە مانە کەمتر پێویستیان بە خولە، بەڵام ئەگەر باز لە پرۆسەکە بە گشتی باس بکەین بە دڵنیاوە پێدەڵێم لە قۆناغی یەک بۆ شەش زۆرتر زیاتر پێویستی بە خولە. ولای ئێمەش مامۆستاکان دەوری هەیە تایبەت ئەو مامۆستایی کە تەمەنیەکە دەرچووی ئەو شوێنەی کە لێی دەرچووە چێ پەیمانگای مامۆستایان بێ دەرمەعاملات بێ هەر شتێکی کە بێ یاخود تەمەنی مامۆستاکە بۆ شێمە کاریگەری بوونی ئەو قەیرانە داراییەش گەر هەڵنەبم بڕیارێکی نوێ لەم ڕۆژانە دەرچووە لە وەزارەتی پەروەردە باسی محاضەراتت بوو کە لە ناوەندەکانی خوێندرا تایبەتی حەوت بۆنەوە ئەو مامۆستانی کە دانەمەزراون ئەو مامۆستانی کە دەرچووی تازان ئەتوانن وانە پێشی بڵێنەوە ئەتوانن سوود لەمانە ببینن؟ بە دڵنیاییە ئەتوانن سوود لەوە ببینین بە حکمی ئەوەی کە هەم بڕی پارەی وانەوتنەوە بە زمانی ئینگلیزی شتێک زیای کردووە. ئێمە دیاریش کراوە بڕە پارەکە و سەعاتەکانی؟ بەڵێ دیاری کراوە. ئێمە پار کێشەمانەوە بوو کەم کرایەوە، کرا بە 2500 کرێی هەروانەیەک. ئێستا بۆ ئینگلیزیەکان بۆ بە 5000 بەدڵنیاییە ئێمە سوود لەوە ببینین. ولو ئێمە پێشنیارێکمان هەبوو لە ڕێی مەلیژنەیەکی باڵای قوتابخانە ئینگلیزیەکانمان هەیە، پێشنیارێکە بوو لە ڕێی ئەوانەوە داوامان کرد کۆمەڵێک مامۆستا بە حەقتدا بمەزرێن، لەبەرەوەی ئێمە ئەتوانین سوود لەوانە ببینین. بەڵام بە دڵنیایی و لە چەند ساڵی داهاتووە کێشەکە بەڵام گرێبەستە ساڵانی ڕابردوویش هەبوو لە ناوەندەکانی خوێندندا و بەداخەوە توانم بێئەمەل بوون. نا پێش بێئەمەل نەبوون، چونکە ئێستا ئەوەی کە پارەی بەڵێن تووشی هین نەبووە، تووشی پاشەکەوتی مووسە نەبووە، ئەوانن باێکی مەقوعیان هەیە و بەڵام وەرگرتنی لە کاتی خۆیە ئەوە بێهیوەی بەدڵنیاییەوە کێشەیە حەزەڵاتی پار تا ئێستا یەکمان سەرم نەکراوە. ئەمە بەستم ئەوە، ینی زۆر مامۆستا بۆ کە من بیناسم گرێبەست بۆ ناوەندەکانی خوێندن لەو شاری سلێمانیە کە ئەرکێکی هاتوچۆی کەمتر لەسەر بۆ بوونی ئەو بڕەپارەی کە وەری ئەگرێ درەنگوەری ئەگرێ وازی هێناوە ئەڕواتەوە بۆ کارێکی ئازاتر کە ئیکا. بەدڵنیای ئەوە یەکێک لە گرفتەکانە ساڵانە تووشی گۆڕینی چەند محاضەرێکە بین. بۆ نمونە ساڵ هەیە تۆ مامۆستایەکی زانست دێت محاضەرت بۆڵێتەوە، دوای مانجێ دوای مانجوون بەنگونی و ئیشێکی ترە دۆزێتەوە، ئەچێت بۆ شوێنێکی تر تۆ پێویستەکان محاضەرێکی تازەتر بێنی و دوای هەتا بە خوێنکارەکان لەگەڵ سوبی ئەو ڕایەن چکار مامۆستای و سوبێکی تایبەتی خۆی هەیە. ئەی ناکرێت تۆ سوبێکی دیاریکەوە بەسەر فڵان مامۆسایە سەپێنی بڵێی تۆ ئەبێ هەر بەم سیستەمە و بەم شێوەیە دەرس بڵێیتەوە. ڕاستە کۆمەڵی ئەساسیات هەیە توانین چۆنەڵی لەسەری کۆک بین، بەڵام بە تێکڕایی مامۆستا بە خوشحاڵیەوە باسی ئەوت کرد کە بەڕێوەبەری پەروەردەی سلێمانی یەکەم بەڕێوەبەرێتی و کە بەم کارە هەڵەسێ بوونی زمانی ئینگلیزی یاوتنی وانەکان بە زمانی ئینگلیزی لە ناوەندەکانی خوێندندا لە هەر 11 پەروەردەکەی سەر بە بەڕێوەبەری پەروەردەی سلێمانی کە بەداخە وەزارەتی پەروەردە کەمتر هاوکار و ئاگاداریان بابەتش کەمتر هەیە. بوونی هاوکاری باسێک وەکو ڕێکخراوەکان کە چەندین بەرنامە کردووە کە ڕێکخراوەکانیان کەسایەتیەکان خەمخۆرەکان پەرتوکەکان چاپەکەن، ئەگەر لەم ڕۆ باسی بکەی
کشی پرتوبی کمان گرینگ کسالانه گر حالا نبم برنامه لسر کرتو دعا که به سالانه لکن نیوکتا خانه کنه او پرتوکه به زمانی انگلیزی کسالانه اگر بکوره یا خودوانه که زیاد بکره کم و زیادی پرتوکه کن و هاوکاری او کسایت یعنش اما لبروی گرفته که من اوی چاو من لو بو که فلان کمپانی و فلان کسایتی با من جیب جیب که سالانه گرفتی او من بو کتی بکن دعا کوتون بلان اگر ایمه شویشی واضح تر قصب کن ام خویندنگانی ایمه هر همان او خویندنگانی لیکنن که همان او بابتانی که لیمه خویندنگانی لیکنن که همان بابتا یستا روزانه ایمه خویندنگانی خویندنگانی لیکن رومانتیه که بویلی خو من وری بگرین سالی پرسن خویندنگان من وری بگرتوا یعنی هر همان من هزا همان باب چکلی خویندنگانی که خوی بردوتا خویندنگانی که هلی لکمترین بری پارک با مقطوعی ادري با بوخند گایلی انا به ما لاج دو ورقه کم ترنیه بو بوچل ورقه او پنجا ورقه جروات ناکری جوازی نکین ل کورخی من ل خوندنگی حکومیه ل خوندنگی انگلیزی اب خونه کورخی توش ل خوندنگی کوردی اب خونه ناکری ام دوانا جوازی جنبه اکریم ل خوبردوبم هندک پیوستی هه لای خومو بو کورخی خومی دابین کم ابو خوین کاری خو می دبین کوم امه چکه لور کانی که ابو براستی مخصن سر شانی که سوکاری خوین کار کان دبروی بری چې کما اوننیه و بدلنی په پیتالم خلچ شاو کا جنیا او کاری تیایا سالی پارو ام سالی شکوندن با بو برپاری فروشګای کتابخانه کان نشو بریو امه خوندن کی خو من لرو سپاسی انجمنی دای کانو با کانو طاوی دای کانو با کانو کم براسی او کاری او نه بوایا صالح خندن من بونه چوبره و بخما بتایتی ان صالح 2016 و 2017 کبه هم قیرانه دایره و بایکوت بدل نه او کسو کاری خو کار صالح رابردو سیستمی کامیرین بو خندن کما دانه او کسو کاری داتا شون بو همو پولکان من دانه و یعنی براسی تاکو استا برابرتی گشتی پرورده وجودی مامسا پرز مامسا دلشاد جودی با کردین تنها سه داتا شو من با پیا با من یعنزا پولی خویندن هم هیا یعنزا پولی خویندن سه داتا شو با بیجگل لتاقیق کن که همه یعنی براسی کسو گاری تلبش هاوکاری کردون اکرا امهر لأولو بمن تا کتبه کن باب کویت سرشانی کسو گاری تلبو بدلنیای و هر دو کتبه که نسید ده هزار دینار ناکره اما بلین هر تاومان لکسایتی کن به بلام لبروی اما سالی رابردو ببرایی چی وزارتی پرورده و ببرایی برورتی کشتی پرورده سلیمانی و پرورده رشاد لی اما برایی و درک کتیب للاینه و کمپانیانه و دابینه کری و نکری بخوین کاری بلین خودتان مباشر نتوانین پی بلین راست خو مستا بکومان جگه شانازی و دست خوشیه که او جا کاری نه هیلن لینوان خویندنی اهلی خویندنی حکمیه بخوش حالی و اوش بگومن بتوانا و هزی او ماست برای زود و سوزانه که هسته کم چندین جا برنامه کرد و برده ورده و جیا کاری نمنو اماجه شو بیا اگر کتایش تیه که تیه لسر پروسی بزمانی به پروسی زمانی انگلیزی بناو دکانی خوندن من سپاس دکم زور سپاس درم پروسی پیش هموشته لسر دو کولکی اساسی وستاوا یکم یعن توانو لیاتوی ماستای دو من توانو لیاتوی خوینکارا پیوسته که ایما حتی او کاتی که نخوناغی یک بوششا خونکار گاتا پولی حوت سالانه ایما با تیست و با تاقی کردنو خونکار وره گرین دوکارم لبخیوکاری خونکاران با پلی یکم او خونکاران رو لقطاب خانکانی ایما بکن که توانه و لیهاتوی جانه ایه چکا بدلنه ایو اگر اوانانه این لپاشا روشا خوان سرکوتو نابنو مجبورن خطاب خانکان من بجی بلن وکاتی چیش او برزانه خطاب خطابکانی رو کاتم خطابخانه نه یما هول بن هاوکاریان بن هاوکاریان بن لا بکارینانی زمانه هاوکاریان بن لا بینینی خلو لا دامین کرنی که شو وای چی والا لا مالکانی خوانا کپتوانن لگل پروسکه بره او بچن مرز ما مست احمد عبدالله بره او بری خطابخانی امیزکی سواز با آمد بونی ما مست ایگن زور سواز نکم خوشویستان نابره که کردور گرینو اگر این اولاتن
خوشویستان دوباره سلاوتان لێبێ. بەرگی دومی برنامه کەمان تایبەت کردووە بە کردنەوەی خولی بەهێزکردن لە ناوەندەکانی خوێندنە. وەک ئاگادارین ئەمساڵ لە ناوەندەکانی خوێندنە ناوەندە حکومەکانە وەزارەتی پەروەردە بڕیاری کردنەوەی خولی بەهێزکردنیاوە بۆ خوێندکار و قوتابیەکان. بە خۆشحاڵێکی زۆرەوە میوانداری بەڕێز مامۆستا شەماڵ غەفوور سەرپەرشتیاری یەکەم لە ئامادەی ڕۆژهەڵات. مامۆستاکیان بەخێر بێ، سوپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەی ستۆدیۆی پەروەردەی. بەڕێزێت وەک سەرپەرشتیاری یەکەمی ئامادەی ڕۆژهەڵات بابزانین بەڕێزتان وەکو بەڕێوەبەرێتیەکەتان چەند پەروەردە لە خۆ ئەگرێ کە سەر بە پەروەردەی گەرهەڵ نەپە ڕۆژهەڵات بن. پێشێکی سوپاسی تەلەڤیزیۆنی پەروەردەیەکەم بۆم دەرفەتە، سوپاسی بەڕێزیشە دەکەم. بەنسبەت ئێمە عینوانی دایرەکەمان یەکەی سەرپەرشتی کردنی ئامادەیی و پیشەیی ڕۆژهەڵات. کەڵین ئامادەیی پیشەیی ڕۆژهەڵات لە سنووری یەکەکەمانە پێنج پەروەردە هەیە. ڕۆژهەڵات خۆی پەروەردەی پێنجیان، پەروەردەی سێ سادق، پەیوەندەی شارەزۆر، پەروەردەی دەربەنیخان. وڵاتی ئیشوکاری هەموو واجبە. بوونی ئەم بڕیارە نوێی ئەمساڵ وەکەزانی بوونی قەیرانە دارایەکە و ساڵی خوێندنی 2016 بۆ حەفە بوونی ئەو بایکۆتێکە لە ناوەندەکانی خوێندن و لە شاری سلێمانی و دەڤەری شاری سلێمانیدا هەبووە. کاریگەری کردووە سەر خوێندن و دواکەوتنی خوێندن کەم تا زۆر بەداخەوە. بابزانی ئەم بڕیارە کە دەرچووە بێگومان شتێک لە پشتی ئەم بڕیارە بوو. ئەم بڕیارە ئەگەر بەڕێزتان وەکو لە ناوەندەکانی خوێندن وەکو بەڕێزیشەکە سەرپەرشتیاری یەکەمی چی وای کروە کە ئەم بڕیارە دەرچی؟ ئایا وەزارەتی پەروەردە پێستاوە یا لە شاری سلێمانی بەڕێوەبەرێتی پەروەردی سلێمانی ئەم داوایی کردووە؟ بەڵێ، ئەم خولانە هەموو ساڵێک هەبووە، نەک بەڵێ ئەم ساڵی یەکەم جار بێ لە ناوەندەکانی خوێندن. لە ناوەندانەکانی خوێندن، ئەو کاتە هەر خوێندنگەیەک وێ خولی بەهێزکردن کە تەلەبێ گەنووسێ بۆ پەروەردەکە و سەرپەرشتیاری یەکەمە بەڕێوەبەری ئەو پەروەردەیە لە سەری نووسێ و ئەکرێتەوە. بەڵام بەشێوەیەکی گشتگیری و بەرفراوانی لە ئێستادا ئەڵێ لە سنووری بڵین ئەو یەکەی مناوی ئاگادان بێ لە پەروەردەی ڕۆژهەڵات لە پەروەردەکانی تر نەهاتەوە. بڵێم بۆ موافقەت هەوو بنکە کراوەتەوە بۆ خولی بەهێزکردن لە شاری سلێمانی. بەڵێ، لە سنووری یەکەی سەرپەرشتیاری ئامادەی داواکاری بەڕێوەبەرێتی قوتابخانەکان بۆ یاخۆت بەڕێوەبەرێتی پەروەردی سلێمانی داواکاری خۆیان بۆ هی خوێندنگاکان. بەڵێ، ئەمن ئێمە زۆر لە کەس ناکەین بڵێ خۆ بکەرەوە و ئەم خولانەش بۆ یەکرایە بەهۆی زروپی دارایی ئێستا کە هەیە تەمە هەڵکو بەڕێزتان زان لە پەیمانگاکانە پارەیەکی بێشمار وەرەگرەهلیەکانە. بەڵێ، ئەوەی کە بەداخە قسەشە پێ بڕم بێسەرپەرش زۆر پەیمانگە سربەخۆ کارەکە گلەیەکی وهایە کە ئەمانە بەپێ ئاگاداری هەر لە خوێن و پەیمانگەیان کرد. ئەوانە ئەهلی لە دەرەوەی پەروەردە، لە دەرەوەی پەروەردە و پەروەردەیانە باشتر کارەکە. بەس هەر بێمە ئاگامان لێیان بێ بزانین چۆن چۆنیە چییە، بەس کەوتێ ئەهلی خۆیان ئینەکان دانێن. بەڵێ، سەربەستن لە پارەکانە و چۆن چۆنی و مامۆسانە وەرەگرن و ئایا گەرم بە دوێ مامۆسای زۆر باشی چاخاستن بۆ پۆلی دوانزەکان تاکووانەکان بڵێتەوە. لە سنووری ڕۆژهەڵاتی پەروەردەی ڕۆژهەڵاتە حەو مەکتەفەیە ئەمە ناوەکانیانە یەکەمیان کە ئەکرێتە کۆمەڵگەی پەروەردەیمانەیە بە ئینگلیزی ئەوانەکانیان لەگەڵ ئامادەی سلێمانی کچان، ئامادەی بێخاڵ، ئامادەی تاڤان، ئامادەی سەلاحەددین، ئامادەی شەپۆلی کچان، ئامادەی ژینە. تەمان ئەوەی لەسەر یەکەکەمان لازم ئێمە موشیفیان بۆدانین بە پێ ئەو ڕێنمانە هەر سەد تەلەبە موشیفێک، سەد خوێندکاری لێبێ موشیفێک. ئێمەش بۆ کۆمەڵگەی پەروەردەیی ئەوەی علم و خەبەرمانە بێ 350 تەلەبە خۆی ناونووس کردووە. کۆمەڵگەی پەروەردەیی گرو پرسیارە بکەم، ئەو خوێندکار و قوتابیانە بنەڕەتین ئامادەین؟ بەڵێ، بنەڕەتی ئامادەیە زیاتر کە خولیانی خۆل بکەنەوە. زیاتر ئامادەیەکان 350 تەلەبەن. من سێ سەرپەرشتیارم بۆ دانا بە پێ ڕێنمایی کە لە هەر سەد خوێندکار و سەرپەرشتیارێکی بۆ دانرێ. ئەم خوێندنگەیانی کە باس کرد ئەمە لە شاری سلێمانیە، ئەمە لە سنووری پەروەردەی ڕۆژهەڵاتە. پەروەردەی ڕۆژهەڵات بەڵێ، وتت بنەڕەتیەکان و ئامادەیەکان ئەگرێتەوە. بەڵێ، هەل لەو ناوەندی خوێندنە لەو ناوچەیە یاخود خوێندنگەیە ئەگەر بنەڕەتی بوو بەس بنەڕەتی خوێندنگەیە کە ئامادەی و بەس ئامادەی. بەڵێ، خوی وایەگە ئامادەی بوو خولی بەهێزکردن بۆ ئامادەی یەکاتەوە، ئەگە بنەڕەتی بوو خولی بەهێزکردن بۆ پۆلینۆ ئەو خوێندنگەیانە کەم نییە لە چاو ژماری خوێندکاران. بەڵێ، وەکو باسم بێ پەروەردە ناچن بە دوایانە خۆیانیان تەلە بنووسن داوە ئیجازە مۆڵەتەکان کەوا ئێمە خولیان کاتە ئەمانە ژمارە
اما نشماره کرد زنی با ما که اتکشی درنگ بود که کردیان و بریاری کینوشا بله لبر اوی پیمانگا کن زودی دستان پی کرد اوان زیاد پروگرام تاوا کن با ما نشانه کردیان پیمانگا اهلی کن اهلی کن جلبر اوی تلبت زیاد روی دعوش رو بسر شوینا کن اوی کما و اوی که ایم زیار تلبه مانه کمالگه لبری به اینیزیه خوله بینن او خوله کرده کمالگه پروردهی لاستاک اقصا که این خوله که کراوتاو کراوتاو مشه بگانش ازتان روشه که به دمیکا دمیکا مانگ زیادره بله مشه بگانش من ادو سر بجو بر راپورت اوان که او سر پرشتره بر رزانی که اشن سردان او خوله ناکن لچن روی که یکم جماری تلبان چنده ای او ماموسانی هنو یعنی ماموسای باشن با کلوریسیانیه یا ماموسان خوین یا لدر و هاتون سیم شد افیه نکره و ای اوی سال ایتو دوره که با ام همون راپورت گهین با من نجاری خوم و برزی کم با سرو خود سرو خود بله نگو من بسی او ما کرد نهشتونی ام جاکری لیان پیمانگ اهلی کنه بله اوانی که سر بخو کاری خوان اکن و ابینی چند ساله که لکاتی پروسی خویندنیش رجماره یکی زور به طیبتی اوانی که امتحانی کتایی بکلوریان هیا اچن خولکان و لگل خویندنکشیانا اچن دورات و جربه کاتی شویش اچن خولکان بله لروی نرخوا جاکاریک ما باب که ایا نرخیان اما چنه نرخیان کم تریه که نرخیان چونه اما توانه وی... خویند کاره توانه بله تم خولی خویندنگا کان هرزان تره چکه حکمت لوزاره سعر یک دان را و بپی او بیرن مایارون اگر با مانی بپیوانه یعنی اگر هاتو او خوله با مانی بو و هر وانه 30,000 اگر هر وانه یک بیم هر وانه اگر مان زیاتر بو با مانونی دو مان 40,000 او شیوه ام کاری ایو که کردو تانه استا ایشی لسر اکن بو یک مانه یا خود تا کردنوی بپی او مالاته کوری گرتو مکتبه خانه که. ولی اوش ما بینه چیه مل 28 امتحانه دست به کات او. ای مثلا ورزی دوام. بله ورزی دوام و اونجا امتحاناتی و کالوری خولی دوام و ونیه. لبر مکتب کم من پیوسته به کاته. حتما فتری کی زمانی کمه. ولی من جوازی داد پیمانگا کنه زوره. چکو پیمانگا نه من هیچ پروگرام تا وکن پاری کی زور زور بره گرن. تلبش ارزمندانه کد بزنی نردوا خوی حزکاو دبری ماموسه تایبت نگریه چکه ماموسه تایبت وکو ازانم برستان سعری زور زوره اتی اوان اچن او پیمانگانه و که زیادر بلا این درس اگه که دو سه هزه برگر با پروگرام تاوبه یا دو سو پنجه هزه باشتر وگلوی شش گلاو هش گلاو ده گلابن او خونکاره هم پروگرامه که جلوی تاوبن و او پیمانگایش که او طلبانه برگر ماموسه همون ماموسه یک چاکل هیمه الا ماموسای باشی باشی شه باشی شه دائما ماموسا او بر زانه بانه که ما باشی ماموساشن الا بنا بانگ ل سنوره کال ماموسای باشن خاصتا ما نه زان استکان بگمان ابي هدوستي كي ماموستا كه شي تابو كه زاني استاله پيمانگه اهلي كان زربي ماموستا كان كاري كه ازاد حق خوشانه وانه كان الله نوا خوان هلاگه من دو بله ما مستاکان یعنی بلم هلوستی ما مستاکان بکرنی ام خلان ناو دکانی خوندن الاستاد دنگوی کی زوری هه لاین دای کو با کو کتابی خوین کر هلوستی ما مستاکان چون یعنی برو پیری پروسه کارون ما مسان او هر مکتب یک ارزمندانه چ ما مسان مکتب کی خو به جاری او خلاکه ل خوندن کی خو و پی یاسر مایش علی اگر ما مسافه به جاری نکرد اتوانی ما مسال خوندن کی تربیانه يعني او بري بري دوريه او بري بري خلقت واني ما مستكانش حظكن امك تلباني بخوان باشترا اگر سال فولي يانزا بنشنا دوانزا حتما درسان في ابلان سالك كم تر هلاقا بن باشترا بويا او بولاني سياتي كرينكي بين لدورة كان لخولة كانت شيا لا هر بولي سي بناراتي وششاكي لبناراتيا ذات بونوي بناراتيا بونوي بولي ششي بناراتي جاكريتوا بس من چون که اطلاع منی از سبنارتی که من ولی مسئولی آماده کنم زور کاریم لوا نیه بلن بو آماده کن زیاد بو پولی دوانزه زور زور گرینجی نارتی کنش بو نوی بنارتی پولی نو ششش اوی من اگر دار بو و ازم ششش بنارتی بلن اوی که برستن کاری لسرکن نوی بنارتی دوانزه آماده یه بله بونی او نوادانی خیونده خخولکانی تی اکریتا نمولی که کمالگی پروردی بینین بشی خویلانه دور دست بیک تنها نه چی او کسانی که لو گره کولو شونه خوین کار هبو یعنی لشونی که دور ترو به خوله کنی هرین او نو چی
سو خوندنگی بلین به انگلیزی و آن آخرینه هنیشی به کردی شایانه ایت تلوی انگلیزی آنیه بلی لحموش نگه کرده حتما اسم بوی بلی لشوینی که شوز بوی او بجه که بوی دان راو او بجه که بوی دان راو به فی نصفت یک داور جبه نصفت یک با اداره یک نصفت یک لسطا هشتای با ما مصابر زکی و پاره او برا اوی کشی لسطا پینجی با او سرپرشتیاره که سرپرشتی خوندنگه که خلکه اکا او سرپرشتیاره برادش خزقم لمن بری برستانه و او نی بلی جار یک و دو جار چن او دایما راپورت من بنی آیا خلکه چونه لروی زانستی و ذات مبسوانه چون چونه و سرپرشتی همو اساساتی که او خلاه کن این نسبته کشی با اداره حتی با کارگزاری تیاله و نسبته که امینه تو لو سا پانزهی که امینه تو با اداره و با کارگزار و با حموش تکانه او برا پاری که دیاری کراوه بله لسطه هشتای با ماموسای برزه ما بس موایا او برا پاری که لخون کارکا و را گیره کاری لسره کره یعن اما بودجه یک لبرو بریتی پروردی سلیمانی بود دیاری کراوه یا خود مقصد پارکه که چون دند را؟ بله اول وزارت و دند را قرارکه قرارکه نه ای او برا پارکه ما مستاکه وری اگری هر لگل موچه یکی حکمی که وری اگری درنگتر یا لکاتی خواه وری اگری نه نه این اخی با موچه نیه او دورکان کتاوه که با مرجو و با مرجانه که خلاکی تا اونا فتر امینی تو اونا حصل لحفتی کالی کی تابو پاری خوی وره کرد؟ پاری خوی وره کرد. بله. میگم اما اتوانی بله کاری که خواست ریا کار که کاو برای پارکی خوی وره اگری. یعنی ارکاکش من دوباره کشی وره اگری اکثر. ما مستقیم. میگم اما ارکاکی هندی. اشفانه به دو قصی جوری اگری. لپیش وقت سه کتاب وقت سه کتی جوری اگری. زور زور باشه. بله. لروی بسیت کل لروی فین کار و لروی کار کانی کاو. بی آوی سرد و فین کار و زور ما بس فانه چون که خود انسان استعوار زیکی زور گرمه و خنکارش پیستی به چکه ما خلانه که که دلو سا پانزه جبه او خموشتان دابین کری مثلا او خوندنگه های خوی مبارده هی اوی نبه به بطن کر او بین خوطان زی سکم اوی هی یعنی نبه طلبه بی افیان کرو بی اوی سر بی اوی خموشتی کن هبی که خلانه خلو به پارش شد طلبش پارش به پاره ما بسم او بله. او پاره ما مستاکه لکاتی خواه پاره که وره گریه چکه براز ما مستاکی بتوانه لو نوی خولی کی بمهاوی نگرمه پرسیارکی من لو بابته بله ماست او ما مصابر رزه که او خلا علیته بله بایم نم ما مستاکی چی میایه او پاره که خوی حساب یکه لحصه چی میاد چند طلبه هی چند شعبه هی بله. خوی ازانه حصه که چند بره که لسه هشتای بو اوه پروسی کی چونه او کردنوی ام خلال ناود خوان نکان ناون دی حکمی کسالان اگر حالا نبم لروی زمان و لروی خوان نوزیاتر بابت هنری کان بو بطیبتی موسیقا و گرانی و تمشان او بو روزکان بو ایان کردوا یا لناود کانی خوان در بنارت یکانش او خلال اکرایا و پروسی کی چونه برز وکو سرپرشتیان یکمی آمدی روشالات یعنی ابین اصال دنگوی کی باش بو کنو ام خلال ناود خوان نکان حکمی کان بله برز مولا خوی خول هر باشه شتی فیل به طلبه جا اگر پروگرام تا کرد لو خول زازر باشه دا او طلبه که اچه سالی که سالی آینده که اچه تا پوله و بانگراو دی که هیه کشتکان زانی و که ما مستقی شرح یکاتو جاری که یک سل لگل یاد دم جبی و باش ربی خول بش جاری کردنی خول با طلبه زار استفاده هیه و همو خنکاری باشه بله بونی لبشی آمده کنی پروردگار روشالات اوج ماره قطاب خانه کم یعنی ما بسیار سالانه زیاد ربع قطاب خانه کن و کدایا کاری اداره کن خوان دعای کن ارکه کلا سرشنیان. هی پرورده نبر برایتی گشتی نه هیچ پروردهت زخل هیچ مکتبی نکن بلا تو خلف کروه خوان ما مساکن حذف کن لگل اداره ری کن و دعای معلت کن معلت کیت لای من یکم جا اینجا اینیم با پرورده پرورده امری بوده رکه فرمانی بوده رکه. این لخود تو نه تو این خود که تو تا فرمانی خود لقد نبی. بکومن کاری که زور جوانه برز ما ماست شمال خفور سرپشیاری کم لا آمده روشالات ما ماست که انصباز با آمده بود. دوست فاسی و جفم برزی. قصه تبه لسر کنی اخولی بیز کردن لان دکانی خوندن بکومن ارکی کی قرص لسر شانی ما ماست یعنی برزو خوند کاران و قطابیان به هیوای کردن و اخولی زیاد رو کاری جوانت لبواری پرورده اگه شتیک ما بیم مولا شتیک می بو دوشتیکم بو ما ماست برزن که اخولی نالن هیوا دارم خوان زور من دوکن خنکارکم من
خنکاری سلیمانی دائما باش بوده تا امسال شیبینی با کلوری اگر او باید کوتر شد دائما تلوه حتی اما نرمانی نوی بناراتیش جماره کی زور نمره هاتوا بله اما شلع داده کنش خوی اما دیده کن زور شرطا لسعاسی محافظات و نوکش لسعاسی محافظات بله ما پا سالی پرکه ورزی دوم بای کود بو یکم بوی لسعاسی یاری میشا و تلوهش من یکم بو و سلیمانی خوان زور حولیم بخیانین یعنی زور باشه دعوا کم لو خدکارانه که لو خوله شابه جارن جوان جیو بگرن که او مندو بونه که مندو اون لو خولانه و ارون و یعنی بوم گرمه هولو کوشش بون لو دستانه که خیم بایی ما مستا سردانی کار کتا قسم بید سردانی بای پرسیارم که لو کاتانش یعنی استای پرسیاره کانه لپیمانگ اهلی کان لکاتی سستانه پروسی خوانتنا لگل خواندنیش کاتی کی زور خندکار، اچیتا پیمان که اهلی کاریش. بگو من دستان خوش به سرکوتون به یوای کاری جوان ترو باشت لپروسی پرورده امام سایگم. ولی به پرسر پیمان که کلکات خندنیشا خشته کم بودن کوا بگونجه تأثیل مکتب کنه. بگو من دستان خوش به سرکوتون به یوای کاری جوان ترو باشت. تلویزی پرورده ایش رکم سفاسی و برزانه هم کلا پشتی کامیره شما براسی حول مادون بون تن به هند و رجیر و زر سفاس. خوشویستان استودیوی پروردهی امروکو تایها تا برنامه دهاتو خواتان لگم.